لەم تەوەرەیا قسە لەسەر خۆشبەختیەکەین بە گشتی ئەپرسین بابزانین کلیلی خۆشبەختی چیە لای مرۆڤەکان چۆن ئێمە ئەو کلیلە لە ژیانمانا بدۆزینەوە بۆی کە ببین بە کەسێکی خۆشبەخت چی ئەبێتە سەرچاوەی خۆشبەختی لە ژیانی ئێمانە لە ژیانی ئێمەیە گەشبینی تا چەند هۆکارێکە بۆ ئەوی تۆ کە ببی بە کەسێکی خۆشبەخت ئەمانە و کۆمەڵێک پرسی تر تاوتوێکەین لەگەڵ زۆر بەڕێز مامۆستا تارق نەجیب کە بەڕێزیان توێژەری دەروونین بە خۆشحاڵی ئەمڕۆ لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ ئامادەیە. مامۆستا تارق سڵاو لێ بێ زۆر بەخێر بێی. سڵاو لە جەنابیشتان و سوپاستان ئەکەم. بەخێر بێی سەرچاو. مامۆستا پێمان بڵێ بە کێ وترێ خۆشبەخت؟ زۆر سەختە بتوانی پێناسەیەکی دیاریکراو بۆ خۆشبەختی یا بۆ کەسی خۆشبەخت بکەیت. بۆچی؟ لەبەرئەوەی ڕێگەی گەشتن بە خۆشبەختی زۆرە، بەپێی هەبوونی ڕێگەکانیش پێناسەکانی جیاوازن و بەپێی تەبیعەتی مرۆڤەکانیش جیاوازن، بەڵام بە شێوەیەکی گشتی خۆشبەختی بە قەناعەتی من یان بەختەوەری بریتیە لەوەی کە مرۆڤ ڕازی بێ لەوەی کە هەیەتی، باشە. ڕازیبوونێک کە توانای تام و چێژ لێوەرگرتنی هەبێ، من خاوەنی ئەم جەستەیەی خۆمم، خاوەنی ئیمکانیات و توانایەکی دیاریکراوی خۆمم، خاوەنی کەس و کاری خۆمم، لە وڵاتێکا ئەژیم، هەموو ئەمانە شتێکن کە هی منن، بتوانم قیمەتی ئەمانە بزانم، ڕازی بم بەمە، زائیدەن هەوڵدان بۆ باشکردنی هەر یەک لەمانە بەرەو پێشەوە. یانی خۆشبەختی بریتییە لە توانای سوودوەرگرتن لەو شتانەی کەوا هەتە و خوای گەورە پێی یاوی و هەوڵدان بۆ ئەوەی کە هیچ کاتێک لە ئاستی خۆیان واتە دڵت نەمێنێتەوە. بەو شتە خۆش بێ کە ئێستا هەتە. قەناعەتت ڕازی بوون بە هەبێ، بەشی خۆت. قەناعەتت هەیە بەم بابە. قەناعەتم بەمە هەیە کە ئێستە پێمە. قەناعەت یانی چی؟ قەناعەت یانی ئەوەی لە پێناوی گۆڕانی ئەمەیا ئامادە نیم سنووری تۆ ببەزێنم، ئەوە پێی وترێ قەناعەت. لە پێناوی زیادکردنی ئەوەی کە هەمە ئامادە نیم ماڵی کەسێک بخۆم، لە پێناوی زیادکردنی ئەمەیا ئامادە نیم ئازاری کەسێک بەم، بەڵام هەوڵ ئەیەم بۆ زیادکردنی. هەندێک کەس ئەو تەسەورەیان هەیە ئەڵێ خۆشبەختی ئەوەیە قەناعەتێ هەبێ و تەواو، نا قەناعەت بریتی نییە لە ڕاوەستان، تەنها کۆمەڵێ شتی جێگیر هەیە لە دنیایا، یانی ئێستا من ئاسمانم بۆ ناگۆڕێ ئەو زەویەم بۆ ناگۆڕێ بەڵام لەسەر زەوی ئەو عەرزێکی وشکم بۆ ئەکرێ بە باخ وایە کەواتە ئەو شتانی کە بۆم نا خۆمم بۆ ناگۆڕێ تازە ئەمەم کە هەم وە ناشبێ بکەومە جەنگ لەگەڵ خۆما یانی جاری وایە مرۆڤێک قیاسی گوێچکەی لەگەڵ ڕوومەتیا ناگونجێت تەنسیقی بینی ئەمەی بۆ ناکرێ ئەمە ناتوانێت بەختەوەری بدۆزێتەوە گرفتی ئەم تۆزەی هەیە من ڕازیم بەمەی کە هەمە ڕازیبوونە کە تام و چێژی لێ وەرەگرم تەمەتوعی لێ یەکەم بەڵام لەگەڵ هەموو دانێکیا هەوڵێم باش تەندروستیم باشە هەوڵێم باشتری بکەم ئیمکانیاتم باشە هەوڵێم زیاتری کەم ڕەفاقە ڕەفیقەکانم سنووردارن هەوڵێم فراوانتری کەم شوێنێکم بینیوە هەوڵێم چوار شوێنی کە ببینم بە قەناعەتی من ئەمە کرۆکی بەختەوەریە یانی بە تەجروبەی شەخسی خۆم کە پێی گەشووم بە خوێندنەوە لەوچە سەدان پێناسەم لەسەر ئەم بابەتە خوێندبێتەوە، هەر کەسێک بە جۆرێک پێناسەی خۆشبەختی و بەختەوەری ئەکا، بەس بە قەناعەتی من ئەتوانم کۆی هەمووی کۆ بکەمەوە و لە ژیانی خۆشما هەر ئەمەم پیادە کردووە کە ڕازیم بەوەی کە ئێستا هەمە و تام و چێژی لێ وەرەگرم لەبەر ئەوەی نەگەشتووم بە شتێکی تر ئێستا خۆم ناخەمە ناو عەزابەوە لەبەرئەوەی ئێستا من وەکوو تۆ نیم ئازاری خۆم نایەم تۆ تۆیت و من منم. لە خۆی ئەو قەناعەتە موهیمە مامۆستا ئەم تارق ئێ قەناعەتە چۆن کە ئەو بۆ قەناعەتە دروست دروست کەین لە ناخی ئا خۆمانا؟ جا ئەو قەناعەتە پەیوەندی بە بیرکردنەوەی مرۆڤەوە هەیە، پەیوەندی بە نرخدانانی مرۆڤەوە بۆ شتەکان هەیە. لە مێشکی تۆیا چ شتێک زۆر بەنرخە؟ و نرخی ئەم شتە چەنە؟ وایە؟ لە مێشکی منا هەموو شتێک بەنرخە. خۆم لە هەموو شتێک بەنرخترم. بۆچی؟ چونکە خۆم نەبم ئیتر هیچ شتێک نابم. خۆشم بە دەستمەوە، بە قاچمەوە، بە چاومەوە، بە باڵامەوە، بە قژمەوە. لەبەرئەوە ئەمە زۆر زۆر بەنرخم لەلای خۆم. بۆیە ڕازیم لەمە. لەگەڵ ئەمەیا ناکەومە جەنگەوە بێتاقەتی ئەمە نیم بیر لەوە ناکەمەوە بۆ وا نیم بۆ ئەم ئەمەم کە هەموو تەرتیب ماڵی خۆمم خۆشەوێ مناڵی خۆمم خۆشەوێ خاکی خۆمم خۆشەوێ ئیشی خۆمم خۆشەوێ. باشە مامۆستا چی سەبارەت بە کەسێک کە شتێکی بچووک لە ژیانیا ئیتر تەواو خۆشبەختی گەشبینی هەموو کەس شتێکی ئەم کەسە لێی وەرەگیرێتەوە هیچ دڵێکی بە ژیان خۆش نابێ ئیتر ئەم کێشە بچووکە ئەبێ بە کێشەیەکی زۆر گەورە لای بەڵام کەسانێکیشان لە گەورەترین قەیرانەکانا بەڵام بەردەوام چارەسەریان پێیە. موشکیلەکە لە چیە؟ موشکیلەکە لە بیرکردنەوە. تەبعەن خۆشبەختانە بەختەوەری لە یەک شتا نیە. کەواتە ئەتوانین بڵێین ئەم کەسە گەشبینە لە گەورەترین قەیرانەکانا چارەسەری پێیە بۆ هەموو کێشەکان؟ بەردەوام هەر خۆی هەیە پێویستی بە گەشبینەکەش نیە. بەختەوەری وەکو ئاوێنەیەکی شکاو وایە. هەموو پارچەکانی هەر خۆتی تیا ئەبینیتەوە. بەختەوەری لە هەموو شتێکا هەیە. لە قسەکردنا هەیە، لە ڕۆشتنا هەیە، لە خواردنا هەیە، لە خەوتنا هەیە، لە پارەیا هەیە، لە دەسەڵاتا هەیە، لە فەقیریا هەیە، لە نەخۆشی یەعنی بەختەوەری خوای گەورە خستوێتە ناو هەموو شتێکەوە بۆی هەموو مرۆڤێک تام و چێژی بەشێک لە بەختەوەری بکات باش. گوڕوتینێکت تیابێ بۆ ئەوەی ئەم بەختەوەری خۆت زیاد کەی غەڵەتەکە لە کوێیە لەم مەوزوعە غەڵەتەکە لەم تێڕوانینایە مرۆڤ دێت هەموو ئەو شتەی کەوا پێی ئەوترێ بەختەوەری کۆیەکاتەوە بۆ نمونە لە ئیمکانیاتی مادیە کە پێی ناگات کەواتە ئیتر بەختەوەر نییە ئیتر هەموو شتەکانی چواردەوری نابینێ نەفەرێکی کە ئەڵێ یەکەم نەبم لە وەرزشا ئیتر بەختەوەری من بەس لەوایە ئێ ئەمە مەحروم ئەبێ لە هەموو شتێکی تر بۆیە ئەم بیرکردنەوە غەڵەتە کە وابزانی ئەگەر هەدەفێکت دیاری کرد و هەموو شتەکانت خستە ناو ئەم هەدەفەوە بە فعلەن وات لێ ئەکا کە مەحروم بی لە شتەکانی تر بەڵام نا بەختەوەری لە هەموو شتێکا لە پیاسەیەکایە لە مەرحەبایی زۆر کەسێکایە لە باشە هەناسە. باشە کەواتە ئەوە ڕا بۆچوونی تۆمان وەرگرت لەسەر خۆشبەختی و بەختەوەری چۆنە بە چ شێوازێکە پرسیارمان لە هاوڵاتیانیش کردووە با بزانین ئەوان چۆن و بە چ شێوازێک باس لە خۆشبەختی خۆیان ئەکەن؟ چی بووە بە سەرچاوەیەک بۆ خۆشبەختی لای ئەوان؟ هاوکارمان سەحەر ڕاپرسییەکی لەم بارەیەوە ئامادە کردووە، گفتوگۆی لەگەڵ هاوڵاتیانا کردووە، با پێکەوە بیبینین. خاتوونێکی ڕۆماننووس هەیە، جەین وێبستەر، ئەڵێت، من لە نهێنی دڵخۆشی تێگەشتووم، ئەبێ قەدری ئێستا بزانم، نەک ئەوەی کە بەداخەوە بووم بۆ ڕابردوو یان بیر بەردەوام لە داهاتوو بکەمەوە، ئەبێ ئەو ساتەی ئێستا هەمە قەدری ئەوە بزانم. لای ئێوە واتای بەختەوەری چیە؟ ئێوە چ هۆکارێک بە هۆکاری دڵخۆشی و بەختەوەری خۆتان ئەزانن؟ هەوڵتان داوە بۆ دڵخۆش کردن و دڵخۆش بوونی خۆتان لە ژیانا؟ ئەمڕۆ دێمە لای کۆمەڵێک لە ئێوە بۆ ئەوەی کە ئێوە وەڵامی ئەم پرسیارانەی من بەنەوە. بەختەوەری لای جەنابت پێناسەی چیە؟ لە ڕاستیدا یەکێک لەو بابەتانەی کە مرۆڤ بە درێژایی ژیان بەدوایە گەڕێ پرۆسەی بەختەوەریە. بەختەوەربوون لەو هەنگاوە دەست پێکا کە خۆت یەکەم جار خۆت خۆش بوێ. یەکەم هەنگاوی بەختەوەری و خۆشویستنی خۆتە، جەستەی خۆتە، بیرکردنەوەکانی خۆتە. دواجار دوای ئەم هەنگاوە دەگەڕێی بۆ ئەوەی بڕیار بەی لەسەر پرۆسەی بەختەوەری. بەختەوەری خۆی بڕیارە لە دوای خۆشویستنی خۆت، دواتر بڕیار دەدەی کە پرۆسەی بەختەوەریەکەت بەردەوام بێ. کە بەردەوامی دا بڕیارت دا بەختەوەر بی. ئەم بڕیاردانە لە ناو پرۆسەکانی ژیانتا دەنگ ڕەنگ دەداتەوە، لە پرۆسەی هەڵبژاردنی هاوڕێیا پشتیوانی دەکا، لە پرۆسەی هەڵبژاردنی هاوسەرا وردەکارییەکان باشتر پشتیوانی دەکا، دواجاریش لە ناو کار و پیشەکەدا بە دوای کەسانێکدا دەگەڕێی کە تەواوکەری پاڵپشتی خۆشبەختییەکانی تۆ بن. بۆیە خۆشبەختی سەرەتا یەکەمجار لە هەنگاوی یەکەما خۆشویستنی خۆتە، دواتر کاردانەوەی ئەبێ، ڕەنگدانەوەی ئەبێ لە تەواوی پرۆسەکانی تری ژیانتا. بەختەوەری ئەو کەسانەیە کە خۆشبەختییە یەکێکە لە بەیان بەرەبەیان کە هەڵەسێ لە خەو ئەگەر تاقەیەکی وای هەبێ ئەتوانێ هەموو ڕۆژەکەی بەختەوەر بێ. بەختەوەری لەوەیایە کە ئەمڕۆ لەش و ساخ بێت یەعنی نەخۆش نەبیت بەلای منەوە باشترین بەختەوەریە. لای تۆ واتای بەختەوەری چییە؟ سەرەتا بەخێربێن. بەختەوەری زۆر شت ئەگەیەنێ بەتایبەتی لە ژیانی ئێمەیا چونکە ئێمە جیاواز ئەژین هەم بەشێکمان لە ناو نەخۆشخانە بەشێکمان لە دەرەوە ناو خێزانە لە نەخۆشخانە ئەو کاتانەی کە هیوایەک ئەبەخشین بە نەخۆشەکان یا چاکبوونەوەی هەر نەخۆشێک بەختەوەری ئەیا بە من لە ڕووی خێزانیشەوە شتێکی ترە. وەکو ژیانی کەسی خۆت ئەوەنەی کە بتوانی باسی بکەی لەوەیاش بەختەوەری لە چیا بینیت یا بە چی ئەزانی؟ بەختەوەری سەرەتا وەک خۆم وەکو کەسێک شەخسی خۆم دڵخۆشم لەخوا بەزیابێ هەم بە هاوسەر و ماڵ و مناڵم هەم دایک و کەسوکارم چواردەورم هەمیشەش ئاواتم ئەوێ هیوا بەخش بم بۆ چواردەورم هەرواشم کردووە زۆریش بەختەوەرم سپاس بۆ خوا. لای من بەختەوەری ئەوەیە دڵی بتوانم دڵی دەوروبەرەکەم خۆشکەم دڵی خوشک و براکانم یعنی بەختەوەری ئەوان بەختەوەری خۆمی تیا دۆزمەوە هی مناڵەکانم هی مێردەکەم زۆر ئیتر بە عام هەموو خەڵکێ بتوانم هاوکاری بکەم. ئەی بۆ خۆت بۆ خۆت چی؟ بۆ خۆم وەڵای بەس خوا لێم ڕازی بێ خۆم بە بەختەوەر ئەزانم. لات وایە چی تێڕوانینی ئێمە بۆ بەختەوەری ئەگۆڕێ؟ بۆ نموونە تەمەن، هۆکاری دەرەکی، بارودۆخی ئابووری. وەڵا زۆر شت ئەیگۆڕێ یەکێ لەوانە ئابووریە بە دەرەجە یەک. دوو تەمەن لە وڵاتی ئێمە وای لێهاتووە خۆی تەمەن ڕەقەم ڕەقەمێکە هیچی کە نیە بەڵام نا بە هۆکاری نازانم بەڵام ئێستا وای لێ هاتووە هەنێک کەس یعنی 18 ساڵە یعنی هەڕەتی لاوەتیەتی بەڵام سەیرەکە وازانێ چل ساڵێکە بەس بوو لە هەمووی مهمتر مادەیە. مادە زۆر یەکێکە لەوەی کە بەختەوەرتەکا. یەکێک لەو شتانەی کە لە ژیانی هەموومانا هەیە ئەوەیە بەردەوام دەگەڕێین بۆ پرسی بەختەوەری چونکە ئەوە ئەوە وا ئەبینین بەختەوەری لە دەرەوەی بوونی خۆمانە لە کاتێکا بەختەوەری لە ناخی خۆمانەیە و ئێمە دەرگایەکین بۆی بیگوازینەوە بۆ کەسانی تر بۆیە بەپێی تەمەنەکان بەپێی زەمەنەکان ڕەنگە گۆڕانکاری بەسەرا بێ لە کاتێکا کە گەیشتۆتە قۆناخی پێگەیشتن پێویستی بەوەیە هاوسەرێک پەیدا بکا بچێتە ناو پرۆسەی هاوسەرگیریەوە دواجاریش لە ناو پرۆسەی هاوسەرگیریا پێویستی بە بەرهەمی هاوسەرگیریەکەی کە مناڵی هەبێ دوای ئەوەش پێویستی بەوە هەیە کە کۆمەڵێک پەیوەندی لە دەوری خۆی دروست بکا ئەمانە هەمووی دەرئەنجامن بۆ بەختەوەری. لات وایە هەندێک هۆکار، بۆ نموونە وەکو تەمەن، ئەمانە چەند دەورە بینێت لەسەر گۆڕینی تێڕوانینی مرۆڤ بۆ بەختەوەری؟ تەمەن یەعنی ڕۆڵێکی کاریگەری هەیە لەو لە بەختەوەریا چکە تۆ هەرچی شتە قۆناغەکان تێ ئەپەڕێنی بۆ نمونە قەدری جوانی نازانی کە چوویتە تەمەنەوە ئیتر وردە وردە ئەزانی کە تۆ گەنجەتی چەند خۆش بووە ئیتر کە چوویتە تەمەنە وردە وردە خۆی شتەکان یەتە بەردەم و شارەزا ئەبی تیایا. بیدایەت کە تەلەبە بووم وانە حەزم کردوە وەزیفەیەکم هەبێ وەک شتێڵی لایەنی داراییم باش بێ وانە هەستم کردوە بەختەوەری لەوایە بەس ئێستا نا ئێستا هەست دەکەم دڵی یەکێک خۆش کەی ئەوە بەختەوەریە. هیوام ئەوەیە هەموومان لە ژیانمانا هەوڵبەین بۆی کە خۆمان دڵخۆش بکەین و بۆ نموونە چاوەڕێ نەکەین کەسێک لە دەرەوەی ژیانی ئێمە بێت و ببێتە هۆکاری دڵخۆشی و دڵخۆشکردنمان هەمیشە لە دڵخۆشیا بن. سوپاس بۆ هاوکارمان سەحەر بۆ ئامادەکردنی ئەم ڕاپرسیە مامۆستا ئەمە ڕای هاوڵاتیان بوو لەسەر خۆشبەختی، لەسەر گەشبینی، چیت هەیە لەسەر قسەکانیان؟ تەبعەن هەر هەمان شتیان وت، یانی یەک دوو نەفەریان نەبوو کە یەک پێناسە بۆ بەختەوەری کەن، هەریەکەیان لە گۆشەنیگای خۆیەوە، ئەو شتەی کە تام و چێژی لێ وەرگرتبوو یان ئەو شتەی کە نەیبوو. یانی هەندێک کەس تام و چێژ وەرگرتن لەوەی کە هەیەتی وا پێی وایە بەختەوەریە، هەندێک کەس بەختەوەری خستووەتە ئەو شتەوە کە نییەتی و بەردەوام ڕائەکا بۆ ئەوەی پێی بگات. کەواتە ئەتوانم ئەوە بڵێم ناتوانین پێناسەیەکی دیاریکراو بکەین بەم مامۆستا پێناسەیە کامیان خەڵک. ڕاستەکەیە ئەوەی کە هەمانە یا ئەوەی کە نیمانە و هەوڵی بۆین؟ لە سەرەتا سەحەر خان قسەیەکی کرد نەفەرەکە نازانم کێ بوو کە ئەڵێ خەف و خەفەت مەخۆ بۆ ئەوەی کە لە دەستت چووە و ئەوەشی کە لە ئایندەیایە بە نیگەرانییەوە لێی مەڕوانە. تەبعەن ئەمە فەلسەفەی ژیانە بەڕاستی و ئەوە لێکدانەوەی ئایەتێکی قورئانیشە، ولا تحزن لما فاتک ولا تفرح بما آتاک، لەوەچێ ئەو مرۆڤە هەر ئەو لاپەڕەی قورئانی نەبینیبێ کە ئەو قسە جوانەی کردووە. ئەمە بەشێکە لە بەختەوەری، بەشێکە لە بەختەوەری کە هەموو قسەکە ئەمەیە، لە ئێستایا من و تۆ بتوانین خۆمان بگونجێنین لەگەڵ ئەوەی کەوا هەیە و مامەڵەی لەگەڵ ئێمە هەیە، تەنسیق و گونجاندنێکمان هەبێ بۆی تام و چێژ لەم کاتەمان وەربگرین، بۆی بتوانین ڕۆڵی خۆمان لەم کاتەیا بگێڕین، بۆ ئەوەی بتوانین ڕێگری زیادە بۆ خۆمان دروست نەکەین بۆ ئەو ڕۆڵەی کە ئەکرێ لە ئایندەیا بیبینین، بۆ ئەوەی بتوانین شتە جوانەکان بە جوانی ببینین. بەختەوەری ئەمەیە کە لەم دەقەیا کە من و تۆ ئەژین، من ئێستا ئەتوانم شتێک بە مێشکما بێنمەوە یاداوەریەکی ناخۆش لەم لەحزەیا جەوی ئێستا لە کارێکی باشین ڕێنمایی خەڵک ئەکەین قسە ئەکەین گفتوگۆ ئەکەین بیر و بۆچوونی خۆمان دەرەبڕین بە بەرامبەر بە بابەتێکی هەستیار ئەتوانم هەر لە ئێستا مێشکی خۆم وا تێکەم بێتاقەت بم هێنانەوەی شتێکی ناباش لە ڕابردووی خۆما بۆ ئێستا و بیر لەکردنەوەی ئێستم لێ تێگەیە بەختەوەری یەک شت نییە بەش بەشە ئەم بەشە لە هەموو شتێکا هەیە ئەبێ کۆی کەینەوە یەکێ لەو بەڕێزانە ئەیوت تەندروستیە یەکێک ئەیوت پارەیە یەکێکی ئەیوت یارمەتیدانی خەڵکە یەکێک ئەیوت دایکی باشم هەیە و هاوسەرم هەیە و ماڵ و مناڵم هەیە یەکێکی کە ئەیوت دڵخۆشم بەوەی کەوا جەستەی خۆمم خۆش بەس ئەوێ مامۆستا ئێستا هەموومان باش. ئەمە ئەزانین هەموو بەسە بۆ نوە هاوڵەتیانی کە بەشدار بوون لە ڕاپرسیەکەیا هەموو ئەم شتانە ئەزانن بۆ نمونە لە سەرەتای بەرنامەکەیا لەگەڵ لانەیا هەر تەقدیماتی باشە. بەرنامەکەی ئەمڕۆ بە خۆشبەختی باسمان باشە. باسمان لە خۆشبەختی کرد باسمان لە گەشبینی کرد لەگەڵ لانەیا. بەڵام لە جێبەجێکردنا بۆ جۆرەیە لە ڕۆژەکەی خۆمانە بۆ جۆرەیە. موشکیلەکە ئاخر ئێمە ئەوەیە. یان ئێستا من بەرنامە ئەکەم کە چوومە دەرەوە ئەگەر لانە شتێکم پێ بڵێ یەکسەر تەواو تووڕە ئەبم ئەو گەشبینی ڕۆژەکەم نامێنێ خۆشبەختیەکەم نامێنێ. جا دوو شت لە یەک جیا بکەینەوە ئێمە قەناعەتمان وابێ بەختەوەری بریتیە لەوەی تۆ ژیانێکت هەبێ نە بیرکردنەوەی ناڕەحەتت بۆ دروست بێ و نە خەم و خەفەت بخۆیت و نە جەستەت ئازاری هەبێ و نە کەسێکت بمرێ و نە قەرزار ببی، ئەمە بیرکردنەوەیەکی هەڵەیە لە خۆشبەختی. خۆشبەختی وتمان بریتیە لە مامەڵەکردنێکی واقعیانە و خۆگونجان لەگەڵ ئەوەی کە ئێستە هەمە، جا لەوە ئەچێ نەخۆشییەک بێ کە ئێستە من تیایم خۆمی لەگەڵا ئەگونجێنم، وایە؟ ئەچم بە دوای عیلاجەکەیا بۆیە من بەختەوەرم توانای گەڕانم بە دوای عیلاج و چارەسەری خۆما هەیە لۆچێ هەژاریەک هەبێ لەم دەقەیا من هەژاریەکم هەیە بەڵام بەختەوەرم بۆ چونکا وەکو توانیومە هەژاریەکەم بە سەربەرزی تێپەڕێنم و دەست وەکو پیرەمێرد دەڵێ دەسم نەبم دەمم نەبم بۆ دەستی هیچ کەسێک و ماچی بکەم مەوزوعی بەختەوەری غەڵەت لەوەیە وا هەست کەی ئەبێ خاوەنی هەموو شتێک بی هیچ مرۆڤێک خاوەنی هەموو شتێک نییە بەڵام وەکو وتمان خوا بەختەوەری لە هەموو شتێکا داناوە لە هەموو شتێکا بەختەوەری بۆ داناوی. وەرە ئەو بەختەوەریە کۆ بکەرەوە وەکو ئاوێنە شکاوەکە کۆی بکەرەوە هەیە پارچەیەک دوو سێ چوار دە کۆ ئەکەمەوە کە ئەیەم لە یەک تەماشا ئەکەم ئاوێنەیەکی جوانی ژیان بۆ منیە تۆ من بەختەوەرترم لە تۆ تۆ بەختەوەری لە کەمە شتا ئەبینی بمبورە کە ئەڵێم تۆ مەبەستم تۆ نیە تۆ تەنها لە چوار شتا ئەیبینی ئاوێنەکەی تۆ زۆر زۆر بچوکە بۆچی چونکە لە چوار شتایە ئەو چوار شتە دوویت دەست کەوتووە بەڵام وا نیە من لە هەموو شتێکا ئەیبینم لە تەنیشتی تەبعەن بەختەوەریش لەگەڵ تام و چێژا فەرقی هەیە یانی سە مرۆڤێکی وا هەیە بەدبەختە سەرگەردانە بەڵام لەحزەی وا هەیە کە تام و چێژ کابرا مدمینی مادەی مخدراتە خۆ لەو کاتە حاڵەتێکی زۆر شادی هەیە بەس دەتوانین بڵێن بەختەوەرە تام و چێژ جیایە تام و چێژ وەرگرتن جیایە لە بەختەوەری. جاری وا هەیە مرۆڤێک لە ئازارا بەختەوەری بەدەست ئەهێنێ. ژێر ئا کەسێک ناڕەحەتە تۆ یارمەتی ئەی تۆش هەر ناڕەحەت ئەبی. لە ژێر سێبەری ئەم ناڕەحەتیا تۆ هەست بە ئاسوودەیەکی گەورە ئەکەی چونکە ڕۆڵی خۆتت وەکو ئینسانێکی گەورە بینی. خۆ هیچ خۆشیەکی تیا بوو؟ نا. جاری واش هەیە تام و چێژێک ئەبینی مرۆڤی وا هەیە ستەمکارە. تام و چێژ لەوە بینێ بە بەرچاویەوە فیشەکێ نە بە نەفەرێکەوە ئەیکوژێ. باش. ئەمە پێی ئەوترێ تام و چێژی موزەیەف، نا ڕاستەقینە. بۆیە بەختەوەری بریتییە لە تام و چێژ وەرگرتنی حەقیقی و ڕاستەقینە لە هەموو ئەو شتانەی کە ئێمە مامەڵەی لەگەڵا ئەکەین بە هاوسەنگی بەبێ ئەوەی سنووری کەسێکی کە بپارێزین. نابێ ڕابردوویەک کە ڕابردووە تەئسیر کاتە سەر ئەوەی من ئێستە تام و چێژ وەرنەگرم. نابێ ئایندەیەک کە نەهاتووە بارودۆخی ئێستەم لێ تێک با نەتوانم بە ڕێگە ڕاستەکەیا بڕۆم. مامەڵەکردن لەگەڵ ئێستایا و قەدرزانینی هەموو شتێک وامان لێ ئەکات زۆرترین بەشی بەختەوەری کۆ بکەینەوە. باش. تێگەشتن لەم باش یانی پرسیارەکەی؟ فەرموو. ئا. تێگەشت هەر هەڵەیەکیش لەمەیا ڕوو با یانی ئێستا کارەبای ئێرە لە بۆردێکایە وایە؟ هەر لەوێ هەر خەلەلێک لێرە ڕوو با گڵۆپێک لێرە ئەکوژێتەوە، سپلیتەکە ئەگوشێتەوە و گەرمامان ئەبێ. ئەم تێڕوانینە لە مێشکی مرۆڤایە بۆ ژیان. تێڕوانین من وابێ ژیان پێکهاتەیەکە لە خۆشی و ناخۆشی. مرۆڤ تیایا مودەیەکی دیاریکراوی هەیە. کاراکتەرێکی زۆر بە توانا ئەتوانێ زۆر زۆر شت بکات. ئەتوانی خراپە بکەی، ئەتوانی باشە بکەی، ئەتوانی بەختەوەر بی، ئەتوانی بەختەوەر نەبی. تێبگەی کە ژیان ناتوانی هەموو شتێکی تیا بەدەست بخەیت. ناتوانم من حەزمە کرد زۆر شت بوومایە بەس نیم. جا نیم با نەبم خۆ شتێکی تر هەم. ئەم تێڕوانینە کاتێک کە خەلەل ڕوو ئەیات وەکو شۆرتی ناو بۆردی کارەباگەی ئێوە وایە ڕێک گڵۆپێک ئەکوژێتەوە تۆ تام و چێژ وەرە هی وایە تا هەرچی بیرکردنەوەیەتی لەسەر مەسەلەی جەستەیە ئێ جەستەی وەکو پێویست نییە ئیتر ئەمە دایم گڵۆپەکانی ژیانی کوژاوەیە بە تاریکی ئەڕوا شتی کە نابینێ ئێ کە گڵۆپی ئێرە تاریک بوو بەر ئەوە ئەکەوی لەوە چێ دەست بەی لەوە بیشکێنی شەوە وایە ئەوە قیمەتی هەیە یا قیمەتی نییە؟ پرسیارتان لێ ئەکەم بە نرخە یا بە نرخ نییە؟ بەقەدەر خۆی بەقەدەر خۆی نرخی هەیە. جوانە یا جوان نییە؟ جوانە بۆیە هێناوتانە. ئەگەر شەو ئێرە تاریک بوو من هاتمە ئێرە لەوەچێ لێی بترسم دەستێکی لێ بەم بیشکێنم بۆ چونکە گڵۆپێک نییە بۆم ڕووناک کاتەوە جوانی ئەوە ببینم ئەو گڵۆپە پێی وتێ تەسەوری ئینسان کە گڵۆپەکە کراوە تەماشاکەم ئەم شتەی کە من لێی ئەترسام و ڕقم لێی بوو دەستم لێ شکانومە گۆزەیەکی زۆر جوان و بەنرخە تۆ بۆ جوانکردنی ئێرە هێناوتە هەندێ لە خەڵک ئاوا ژیانی خۆی تێکەیات ئاوا ژیانی خۆی تێکا خوای گەورە جەستەیەکی پێ بەخشیوە بۆ ئیش و کاری ژیانی خۆی بەڕێگا چاوی ئەمە نابینێ باوک و دایکێکی باشی پێ بەخشیوە چاوی ئەمە نابینێ هاوڕێ باشی هەیە چاوی ئەمە نابینێ تەندروستیەکی باشی هەیە چاوی ئەمە نابینێ ئیشێکی حەڵاڵ و محتەرەم و سەربەرزانەی هەیە چاوی ئەمە نابینێ ئەی چاوی چیە بینێت چاوی ئەو شتە بینێ کە نیەتی ئێ ناشگا بەو شتەی کە نیەتی کەواتە ئەم بەختەوەری خۆی خستە شوێنێکەوە کە پێی ناگات. بۆیە تاموچەش هیچ لەمانەش وەرناگرێ. چەند جار هەبووە ئێوە خۆتان ئێمە دایک و باوکمان دانیشتووتانە خۆزگامان بە فڵان عائیلە خۆزگامان بە فڵان نەفەر وەڵی نازانم بۆ نا ئاسوودەیە خۆ هیچیشی نییە نا نییەوە نییە هیچی نییە کەمێکی هەیە بەس ئەوەنە جوان مامەڵەی لەگەڵا ئەکات ئەوەنە ناسک مامەڵە لەگەڵ هەبووەکانی خۆیا ئەکا، ئەوەنە قەدری ئەزانێ، ئەوەندە وەکو زەرورەتێکی ژیانی خۆی تەماشاکەیت پێوەی دیارە ئاسوودەیە و بەختەوەرە باشە و. بۆچی مامۆستا ئێمە ئەوەی کە ئێستا هەمانە ڕەنگە لە ئێستایا زۆر قەدری نەزانین زۆر پێی نەزانین بەڵام لە کاتێکا کە ئەو شتەمان لە دەست ئەچێ ئەو کاتە خەفەت بۆ ئەوە ئاخۆین ئەڵێین خۆزگەمان بوو کاتە بەس نیە ئەو کاتە بەو شێوازە بوو. ئەمە بەشێکە لەو سروشتەی کە مرۆڤ هەیەتی پێویستە ڕێکی بکاتەوە. تەمەن لە ناو ناخی ئینسانا شەڕ و خێری تیایە، بیرکردنەوەی خراپ و بیرکردنەوەی باش هەیە، ئیشی پەروەردە هەر ئەمەیە، ئیشی سەقافەت و ڕۆشنبیری هەر ئەم بەرنامەی ئێوە یەکێ لە ئیشە هەرە گەورەکانی کە من ئەیبینم هەر ئەمەیە، ئاراستەی بیرکردنەوەکانی مرۆڤ بکەین بە لایەنە ڕاستەکەیا. تۆ ئەتوانی وا بیرکەیتەوە بۆ وایە؟ ئەشتوانی وا بیرکردکەیتەوە ئەمە تازە ڕوویا من چی بکەم بۆ ئەوی دوای ئەمە باش بم ئەمە بە چی ئەبێت بە خۆ ڕۆشنبیرکردن ئەبێ بە خوێندنەوە ئەبێ بە گەڕان ئەبێ بە دوای بیرۆکە باشەکانە بە ڕاوەستان ئەبێ لەسەر ئەم جۆرە بیرکردنەوە هەڵانە باوەڕکە عیلمی زۆر ناوێ کەسێک دە تەنیشی خۆمانە دەیان هاوڕێمان هەیە بە ڕێگەیەکا ڕۆشوە بە بەختەوەری بگات نەتیجەکە یەک دوو سێ چوار هەمووی فەشەلە ئێ منیش هەر وەکو ئەو بیرەکەمەوە ئێ منیش هەر وەکو ئەو نەتیجەکەم هەیە. بۆیە شتەکان زۆر زۆر سادەن بە تایبەتی مەسئەلەی بەختەوەری. مەسئەلەی بەختەوەری لە لای خۆمانە. پێویست ناکا بچین بۆ هیچ گەڕەکێکی کە، بۆ هیچ ماڵێکی کە، بۆ هیچ شوێنێکی کە. بەڵام بەختەوەریش وەکو هەموو شتێک ئەو درەختە ئەبێ ئاوی بەی بۆی جوانتر بێ، بۆی ڕابوەستێ. بەختەوەریش ئەبێ گەشەی پێ بەی. جەستەیەکت هەیە خزمەت دەکا ئەیپارێزم بۆی زیاتر خزمەتم کا زیاتر بتوانم بە دۆم خۆم و خەڵکەوەم ئیمکانیاتێکی مادیم هەیە خزمەت مەکا و ئاسوودەم و بەختەوەرم گەشەی پێم بەرەو پێشەوە بم بۆی بتوانم یارمەتی خەڵک زیاتر بەم مرۆڤێکم ئەتوانم دوو ڕستەی جوان بڵێم هەوڵێم چوار ڕستەی جوان بڵێم بەختەوەرتر ئەبم بەختەوەری ئەبێ ئێمە گەشەی پێ بەین ئەگینا یەک نەفەر نییە دوگمەی بەختەوەریەکە لە گیرفانی خۆیان نەبێت. ئەبێ بیکاتەوە بێ پێی بڵێن بیکەرەوە. هەموو کەسێک کلیلی خۆشبەختی بەدەست لای خۆیەتی. باشە یانی تۆ پێم بڵێ مرۆڤێک مرۆڤێک هەبێ کاتی نەبێ کە قسە بکات کاتی نەبێ بخەوێ کاتی نەبێ بخوا مرۆڤ نییە ئەگەر نەی خواردو ئەگەر نەی هەنای هەوا هەڵنەمژی و وا نییە ئەوە مردووە و تەواو هەموو مرۆڤێک هەموو شتێکی هەیە بەس موشکیلەکە لەوەیە ئەم بیرکردنەوە غەڵەتەمان هەیە و قازانجیشمان لێ نەکردووە کە چاومان لەسەر ئەو شتەیە نیمانە چاومان لەسەر ئەو شتەیە کە نوقسانە. سەیارەکەی فڵان، چاومان خانوەکەی لەسەر ئەو فڵان، شتەیە کە نوقسانە. مۆبایل مامۆستا لەشتە نوق. کەسانێک هەن بۆ نمونە ئەگەر مۆدێلێکی بەرزی مۆبایل بێت خەم لەوە ئەخوا کە ئەم مۆدێلە نزمتری پێیە ئەوەی ئەو پێ ناکڕێ. بەرزتری پێیە ڕاست. ئەوەی پێ ناکڕێ یانی مۆبایلێک بۆ بەوەی کە چی دەسەکەوێ ژیانی خۆم تێک بەم. باشە چی دەسەکەوێ ئەم نەفەرەوە خەمی خوارد هەموو ڕۆژێ ئازارە چێژێ پارەشی لە گیرفانا نییە بیکڕێ وایە؟ ئەم بیرکردنەوە چاکە یان خراپە؟ دڵنیایەوە خراپە. بێگومان خراپە. بە دڵنیایەوە. ئێمەش هەر ئەمانەوێ ئەمە بڵێین. ئەڵێم وا بیر مەکەرەوە، چونکە ئەم بیرکردنەوە خزم. باشە. وەرە بڕۆ ئەگەر ئیشەکەت مانگی 500 هەزارت دەستەکەوێ، 800 دەستکەوێ، بڕۆ بگەڕێ بە دوای ئیشێکی باشا، تواناکانی خۆت بەرەو پێش بە، خزمەتی خۆت بکە، محاوەلەکە پاشەکەوتێکی زیاتر بکە بۆی ئەمە بگەی. بەختەوەری بریتییە لە گرتنەبەری ڕێگەکا جیاوازەکان بۆ ئەوەی بەو شتە بگەی کە ئەتەوێ، نەک لە بیرکردنەوەیەکی هەڵە لە شوێنی خۆتا مەحرومت کا لەوەشی کە ئێستا هەتە. کەواتە مامۆستا ئەتوانین بڵێین گەشبینی هەنگاوێکە بۆ ئەوەی کە تۆ بی بە کەسێکی بەختەوەر، ئەگەر تۆ بیرکردنەوەکانت بۆ ئەو بابەتانەی کە لە چواردەورتا هەیە گەشبینانە بێت، ئەو بەڵێ تۆ کەسێکی بەختەوەرەبیت. ڕۆڵێکی زۆر زۆر سەرەکی هەیە. گەشبینی بریتییە لە چی؟ گەشبینی بریتییە لەوەی کە من قەناعەتم وابێ لەم دەقەی کە منی تیا ئەژیم و هەموو دەقەکانی تر زۆر شت هەیە کە بۆ من زۆر باشن ئەتوانم پێی بگەم ئەوە پێ ئوترێ گەشبینی ئەی چۆن پێی ئەگەم هەوڵی ئەمە ئەیەم بەڵێ. ئەها هەوڵ بۆیە وە بڕواشم وایە کە ڕێگە زۆرە بۆ گەشتن بەو شتانەی کە من ئەمەوێ ڕێگەیەکم تاقی کردۆتەوە دوان سیان 14 سەد هەزار هەیە بۆ ئەمە بۆیە گەشبینی ڕۆڵێکی زۆر زۆری هەیە گەشبینی بریتیە لە ئەو دینەمۆی کە مرۆڤ ئەجوڵێنێ بۆ ژیان بریتیە لەو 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 هەناسەی کە مرۆڤ پێی ئەژی و ئەتوانێت تام و چێژ لە شتەکان وەربگرێت لە هەر ئینسانێکا کوژاوە بەراستی بەدبەخت ئەبێت ئەم ئینسانە بۆیە ئەم گەشبینیە گەش حەقیقیشە یانی ئێمە خەڵک ناخڵەتێنین خەڵک ناخڵەتێنین چەند کەس هەبووە ناڕەحەتێکی هەبوو و تێیپەڕاندووە بە ملیارات خەڵک لە هەموو ڕۆژەکە ئێمە گرفتێک یەتە پێشەوە تێپەڕێنین یا تێی ناپەڕێنین مرۆڤی بێ گرفتەیە نییە. ئێ کەواتە هی لە یەک ڕۆژا لەسەر زەوی بەلایەنی کەمەوە شەش ملیار کێشە ڕوئەیا، شەش ملیار عەمەلیەی تێپەڕاندنی ئەم کێشانە هەیە، بۆ هەر کەسێک کێشەیەکی تێپەڕاند. ئەمە چیمان پێ ئەڵێ؟ پێمان ئەڵێ کە هەموو کێشەیەک چارەسەرێکی هەیە. جا مەرجیش نییە من بە چارەسەرەکەی بگەم، بەڵام کاتێک کە بە گەشبینییەوە بۆ عیلاج ئەڕۆم، قوەتێکی ترم هەیە، دڵخۆشم، ڕاستە. متمانەم بە خۆم هەیە، عەزێتی چواردەورەکەم نام، نەخۆشێکم بە ئاسوودەییەوە، نەخۆشێکم بە ڕازیبوونەوە باشترم لەوەی نەخۆشێک بم بە ناڵاندنەوە، بە ناڕازیبوونەوە. گەشبینی یا نا خۆشبەختی ئەمە موشکیلەکەیەتی. من فەقیرم. بەڵام گەشبینم ڕۆژێک یە نەجاتم ئەبێ. من فەقیرم بەڵام ئاسوودەم ئەڵێم شوکر پارەم نییە کەرامەتم هەیە خێزانم هەیە ماڵم هەیە هەموو شتێکم هەیە پێ ئەکەنم زەردەخەنە ئەکەم پیاسە ئەکەم یەم و ئەڕۆم هەر فەقیرم بەس خەم و خەفەت دەخۆم باشە بۆ من فەقیرم بۆ من بەدبەخت بووم بۆ من وەکو خەڵک نیم بۆ من وەکو کوڕی فڵان کەس بۆ باوکی منیش ئەوەی بۆ بەجێ نەهێشتم بۆ من ئێ خۆ هەر ئەمە هیچ لە فەقیریەکە ناگۆڕێ تۆ هەر ڕاستە. هەیت بەس بەم بیرکردنەوە دێی فەقیریەکەت لە فەقیری مادیەوە ئەکەی بە فەقیری عەقڵی ئەبی بکەی بە فەقیری ڕۆحیشی بۆ ئیزافە ئەکەی ئەو کات ناڕەحەتیەکانی تۆ زۆر زۆر زیاترە دوو ڕەفیقی هەژار یەکێکیان گەشبینە یەکێکیان گەشبین نییە پێکەوە ڕۆن بۆ ئیش سەیری دەم و چاویان کە سەیری قوەتیان کە سەیری ئەو کاتەی کە نا دوو کرێکارن گەشبینێک و ڕەشبینێک سەیری نان خواردنی نیوەڕۆی ئەویان کە من تەبعەن ئەمە لەبەرئەوەی ئیشەکەم هەر ئەمەیە زۆر لەسەر ئەم شتانە باشە. ڕائەوەستم سەیری نان خواردنی ئەو کە ئەمەیان کە گەشبینە و دڵخۆشە لە ئیشەکەی و سوپاسی خوا ئەکا زۆر بە تام و چێژەوە پارۆکە ئەکا و تام حەزەکەی و بیخۆی. چێژە و دوای دەستی ئەسڕێ بە پانتۆڵەکەیا و پێئەکەنێ و ها دوو سوعبەت ئەکا و دوو پێئەکەنێ. سوعبەت ئەکا و ئەویش سەری شۆڕ کردۆتەوە بەس بیر لەوە کات و باشە بۆ من کرێکارم ئێ تۆ کرێکاری تازە کرێکاریەکە بۆ پیاوانە بکە و تەواو هەوڵ بە ئیش بە ئا لەمە دەرچۆ تام و چێژ لەمە وەربگرە تۆ هەر وەکو ئەم ئیشەکەی ئێ سەیری توانای مەعنەوی ئەم کە و بازووی ئەم کە لەبەرئەوەی ئیرادەیەکی بەهێز لەناو ناخیا هەیە بازووشی بەهێزترە ئەو کاتە مادام دڵخۆشە بلۆکەکە بە دڵخۆشی ئەبا بۆ وەستاکەی ئیشەکەشی جوانترەکە وەساکە باشترەکە سوپاسیەکە دوو سوعبەتیشەکەن پێکەوە وایە ئەمی تریش بە بێتاقەتی ئەیبا لەوەچە لە دەستیشی بکەوێتە خوار و بکێشێ بە قاچیا ئەو کاتە نەبڕایەوە ئەمە. ناچاریش بە بیرکردنەوەی مرۆڤ زۆر زۆر کاریگەری لەسەر بەختەوەری و بەدبەختی مرۆڤ هەیە بۆیە لێرەوە ئێمە دەستکاری ژیان ئەکرێت لە ژیان و دەستکاری بەس مێشکی مامۆستا ئینسان بۆ هەموو خۆشبەختیەکە ئێستا ئێمە لەو سا باسی ئەکەین هەموویمان بەستۆتەوە بە مادەوە. دەی منیش ئەڵێم بۆ خراپە چیمان دەست کەوتووە نەزرەیەک هەیە کە پێی وایە مادە ئەتوانێ هەموو شتێک بۆ مرۆڤ بکات بۆیە ئاراستەکەمان ئەوەیە وا هەستەکەین ئەو چەکە سحریەیە ئەگەر پارەمان هەبوو ئەتوانم شەخسیەتم هەبێ ئەگەر پارەم هەبوو ئەتوانم کەرامەتی خێزانەکەم پارە گەر پارەم هەبوو چی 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 بەڵام لە ڕاستیا گەر سەیری خاوەن پارەکان کەین زۆر شتێ نەیان هەر توانیوە خاوەن بێ پارەکانن باس لەوەکەن ئەو ڕۆژە ئەو کاتەی کە ناتوانن گەیشتوون بە پارەکە ناتوانن ئەزانی ڕابردوویان لە چیە دەست داوە خاوەن پارەکەش توانە ئەوەش ناتوانێ نەبوو کە ویستوومانە. ژیان عەدالەتی تیایە خاوەن پارەکەش ناتوانێ هەموو شتێ بکا خاوەن پارەی وا هەیە زۆر خاوەن پارەیە لەم شارا لۆچە مناڵێکی نەخۆشێ بێ هەموو سەروەت و سامانەکەی بات بەس ڕۆژانە ئازاری ئەمە نەچەشێ کە ئەم مناڵەی ڕاستە. خۆی ئەبینێ ناتوانێ ئەمە بگۆڕێ بۆ چونکە خوا پارەکەی بەویاوە بتوانە تام و چێژ لەمە وەربگرە خزمەتی خەڵکی پێ بکە بەڵام لێرەوە تاقیکردنەوەی لە شتێکی کەیایە. مامۆستا وەکو کۆتا پرسیاری من چۆن ئەم عەینەکە ڕەشە لابەین ببین بە کەسێکی گەشبین؟ چۆن ببین بە کەسێکی گەشبین ڕێگە زۆر زۆرە بۆ ئەوە بڕوامان وابێ ژیان هەردوو بەشەکەی تیایە خۆشی و ناخۆشی بڕوامان وابێ ئێمە کائینێکی بەهێزین توانای گۆڕانکاریمان هەیە لە ژیان ئێمە بێچوە تەیرێک نین ئیلا بێ خواردن بکرێ بە دەمانەوە هەرچی گۆڕانکاری لەو گەردوونایە مرۆڤ دروستی کردووە بڕوامان وابێ مرۆڤ هەرگیز لە قۆناغێکا نامێنێتەوە بڕوامان وابێ گۆڕانکاریەکان کە یەنە پێشەوە چانس بۆ ئینسان ئەهێنن ئێستا خەڵیکە سەڕەتان حەتا بۆ نەخۆشەکان سەڕەتان چارەسەری خەریکە ئەدۆزرێتەوە بڕوامان وابێ هەموو هەموو موشکیلەیەک لەو دنیایە هەیە چارەسەرێکی هەیە هەموو و بڕواشمان وابێ ئێمە ئەگەر هەوڵ بەین ئەتوانین بەقەدەر ئەوەی کەوا خۆمان ئەمانەوێ زاڵ بین بەسەر ئەو کێشانەیا وە بڕواشمان وابێ هەموو شتێک ئەگەر دیوێکی تاریکە دیوەکەی ڕووناکە ئەگەر دیوێکی ئازارەکە دیوێکەی تام و چێژە خۆمان لە ئازارەکەی بپارێزین و وە دوا شتیشم هەر ئەوەیە زۆر هاوڕێیەتی ئەو کەسانە نەکەین کە بەم ئاراستەیا ئەڕۆن. کە ڕەشبینن. دەست خۆش. باش دەست خۆش دەست خۆش مامۆستا مامۆستا گیان سوپاس سوپاس بۆ بۆ تۆ. زانیارەکانت ئومێد دەکەین هەریەک لە ئێمە ئەگەر ئەو عەینەکە ڕەشەی کاوەکارم ڕەوەند باسی لێوە کرد ئێمە لە چاومانا بێ بتوانین ئەو عەینەکە بگۆڕین بە عەینەکێکی سپی و ژیان بە جوانی ببینین دووبارە دەست خۆش بێ ماندوو نەبی دەست خۆش سوپاس. مامۆستا گیان سوپاس بۆ تۆ.